لێبێ باشی باشە سپاس بۆ سپاس دەکەم سڵاو لە بەڕێزت مۆبایلەکە لا بە ناتوانانی بڕۆی تازە تەوا بێ شتێکی خۆشم بۆ باسکەی ناوی بەڕێزە داودم کاک داوت یاسین کاک یاسین هەردووکتان خەڵکی ڕۆژهەڵاتن یان نا ئەمە خەڵکی ڕۆژهەڵات تۆ خەڵکی ڕۆژهەڵات بەڵێ زۆر چاکە بەخێر بێ سەر و سەرچا کامیان دەنگیان خۆشە ئەمە دەنگی خۆشە گۆرانێکی لای خۆتانمان پێشکەشکە بە زاتی خۆی نازانم بەس زادی خۆ جایدی نایدی کردم بە ئەوەتان نەکەم لە خۆرە باشە بە سەراتێکی خۆشم بۆ باسکە بە سەراتێش خۆش دەیڵە ئەوە مش گوێم گرتووە وەکو چی یەخە نوکتەیەک بەسەر هااتێک شتێکی خۆش لە کاتی ئیشکردنا ڕووی دابێ والله ئەو دووربینە هینەوەی ئیسان نا تۆ وازە دووربینەکە خۆت دەڵم خۆ نوکتەیەک چ بڵم وڵی شتێکی وە لە یەک ئەوەم نەما لۆدینگەکەی لۆدینگە مێشکە با بمە ئێرە تا تۆ بیرتەکەوێتەوە قسە لەگەڵ کاگیاسینەکەم کاگیاسینیا مەڕۆوەرە تۆ خەڵکی کوێ کاگیاسین سۆران سەر و سەرچا یاخوا بەخێر وێ سەرچا چۆن هاتونتە فامیلی مۆڵ وڵای بەی شاتیم هاتنە فامیلی مێژ بۆ خەرید و شتی بکەین زۆر چاکە تۆش زمانی ئەمانە گرتووەڵە خەرید بکەین هەموو زمانێکی قسەی پێەکە بەخێر بێن سەرچاو هەر هەبن ئیشەڵڵا ئەمە درێژ بن فامیلی مۆڵتان پێ چۆنە فامیلی مۆ جێکی باشە جێکی سەردەمیانەیە مۆڵێکی خۆشە و بەشیاکەشی هەلە ئوسولە زۆر گرانیە چیتان کڕێوە شتان کڕێ هەرێ وڵا چیتان کڕێ حەستان لە چێ زیاتر وڵا زیاتر پانتۆڕ و قەمیسمان کرێ کابوو جل زیاتر حەستان لە جلە زۆر چاکە پیرۆستان بێ ئیشەڵڵا بخۆشی بەکاری بهێنن کاگیاسین تۆ شتێکی خۆشم بۆ باسکە بە خوددا مزان بەسەوە زۆر دەزانانی ئەو بەندی نوکتە تۆ لەگەڵ ئەمانەبووی حتمما تۆ شتێک فێریانەتە ئێوارە لەگە پێ دەکەنی و نازانم بۆ بۆنگۆشە واسانە وڵی تێنە بێبیری بێتەوە ئەو چاوەڕێین وڵی باوەڕ بکە هیچم نەبیێ نازم کاگیاسی شتێکی بیر خەرەوانێ بڵێ ئەو فڵان شتێ بۆ باسکە هی هەسپەکەمان بۆ باسکە ئەو بیرستیتەوە جارێکیان لە گوندێکی نەفرێک زۆر فێڵباز بوو پارەشتی لە خەڵک دەخوارد ئەویش جەماعەتێکی زۆر لەسەر ڕێگای ماڵەکەی وان بوون تی ماڵی مەلاخالی لەکوێیە پیان وەڵاوە ماڵی لێرێ بوو تی وەڵایەوە حەسبێکم بە قەرزداوەتێ هەر چەندەکەم پارەکە نادێت ئەوەش سێ چوار نەفەری لەگەڵە خۆی هێنابوون چوو بە زۆر ئەسپەکەی لە ماڵی هێنا دەرێ هاویشتە سەر سارەکەی وتی لە ناو جەماعەتەکەژە و مەلاکە دەبڕۆ خێری لێ ببینە بەخوا ئەوش فەقیر بوو پێم فرۆشتن بە زۆر بە هەرزانیشم پێ فرۆژەویش خەڵکەکەش دەیزانیەوە لە زیاتی پارە لێ وەردەگرێت ئەوی بە خەڵکەکەی کوتی بڕۆ خێری لێ بکەیت باوە زۆر هەرزان داوەتێ فەقیرە هاتووە دەی دەمێ دەستە خۆش بێ زۆر سپاس بۆ بەسەر هاتە خۆشە مەتاڵێکتان لێ پرسم دانیشتوانی شارێکە نە ئەمرن نە باراشیش دەهاڕن نە ئەمرن نە باراشیش دەهاڕن وەکو خۆ ئینسانینە دانیشتوانی شارێکن نەدەمرن نە باراشیش دەهاڕن نە باراشیش دەهاڕن وەکو شتێکی وەکو میوە نییە نە میوە نییە شوێنێکە ئەو ئاسانکاریە بۆیان شوێنێکە بەهەژ نێخۆ ئەو دوو وەڵامە پێوتم بەس پێم خۆشە ببنە خاوەن خەڵات یەک وەڵامی ترم پێ بڵێ ئەتر ئەگەر وەڵامەکە ڕاست بوو دەبنە خاوەن خەڵات ئەگەریش نا دەبێ بمان بورن ئەخر ڕاهنمایەک شتێک وەکو چیە دی خۆ ئاسانکاریەک تۆ دەڵێ چی مەکەنیە مەکەمەدی نا تۆش وەڵامێکی ترم پێ بڵێ بەخوای نەدەمرن نەدەمرن دانیشتوانی شارێکن نەدەمرن نە باراشیش دەهاڕن مێرولە نیە نا بەداخەوە وەڵامەکەتان هەڵە بوو ناوی شوێنێکە ناوی شوێنێکە جێگەیەکە بەڵێ خەڵکەکەی نامرێ یا بەڵێ خەڵکەکەی نەدەمرێ نە باراشیش دەهاڕێ ئەو دوو وەڵامیشان پێوتم بەسەر پێم خۆشە ببنە خاوەن خەڵات نەدەمرن نە باراشی دەهاڕن
وڵا ناسا نازانم دەستان خۆش بێ سپاسانەکەم سپاس بۆ بەشداریتان زۆر سپاس زۆر سپاس بەرنامەکەی ئێمەتان بینیوە بەخوا سەیرەکە نەرەوە پێتان چۆنە وەڵا باشە دەست چاوتان زۆر خۆش سپاس زۆر دەکەم. سەرکەوتوبن ئینشاءالله. زۆر مەمنون زۆر سپاس بۆ بەشداریتان زۆر سپاس کاتێکی خۆش خواتان لەگەڵ زۆر سپاس